مەسئەلەی یەمین ئێستا قسەیشی لەسەر بکەین، بەڵام لە کاتی تریشدا هات. لله یمین و شمال، خوای تەعالا دەستی ڕاستی هەیە و دەستی چەپیشی هەیە وەکو ئەوەی کە شایستەیە بەخۆیەوە، بەڵام وەصفی بە یەمین و شیمال لە حەدیثدا هاتووە، لە موسلیمدا هاتووە شیمال. هەندێک لە عولەما دەڵێن لەفظی شیمال بۆ خوای تەعالا بەکار نایەنین، چونکە ڕاستە لە موسلیمیشدا هاتووە، چونکە مخالفە بە حەدیثی کلتا یەدەیه یەمین، هەردوو دەستی خوای تەعالا یەمینە. کاتێک حەدیثی لەگەڵ حەدیثێکدا متعارضە ظاهرا لە زهنی مرۆڤە، دەبێ جەمع بکەی. ئەگەر جەمع نەکرا ئەو کاتە ئەچی بۆ تەرجیح یا بۆ ناسخ و مەنسوخ و بە تەرجیح. هەندێک لە زانایانی متقدمین ئەڵێن هیچ کێشەی تیا نییە حەدیثەکە، لله یمین و شمال، ئەمە وەکو دوو دەست کە خوا دوو دەستی هەیە بە نەسی قورئان و حەدیث. ئەمما حەدیثی کلتا یەدەیه یمین یعنی کلتا یەدەیه مبارک، یمین من الیمن نەک ضد الشمال. بۆ لەلای مرۆڤە یەمین باشترە یا شمال؟ یەمین. عادەتی ئینسان وایە دەستە ڕاستەکە شتی چاکی پێەکەی. شەرائع وا هاتووە، عورف و عادەتی مرۆڤ وا هاتووە شتە پاک و چاکەکان بە نرخەکان بە ڕاستی کەی، شتە پیس و ئیزالەی نەجاسات و قەزیرات و نازانم ئەوانە بەدەستی چەوەی کەی، بۆیە ئەمەیان باشتر لە ئەوێ. بەڵام لای خۆی تەعالا لە ڕووی بەڕەکەوە هیچیان لە هیچیان فەرقی نییە، کلتا یەدەی مبارک. ئەوەی کە من بۆ خۆم لەسەری ئەچم ئەوەیە نا، ئەوەی کە لە موسلیمدا هاتووە صحیحە و جەمعیش لە نێوانی ئەکرێت من حیث ئەوەی کەوا یەمین و شیمال دوانن، بەڵێ یەمین و شیمال هەیە، بەڵام کلتا یەدەیه یەمین بەڵێ ئەویش تەواوە مبارەک. بۆیە پێویست ناکە بە حەدیثەکە بڵێین شاذە و تەضعیفی کەین، وەکو شەیخی ئەلبانی کە تەضعیفی حەدیثەکەی کردووە، یعنی ئەو مەقطعی لە موسلیمدا پێویست ناکە بەوە.